من ناوم دکتۆر بەختیار کەمال تاڵەبانیە، مامۆستای زانکۆم و مامۆستام لە پەیمانگای تەکنیکی بەختیاری دەرچووی کۆلێژی پزیشکیم و هەڵگری پلەی دکتۆرام لە بەشی رادیۆلۆجی و هەتا تیشک و سۆنەر. ئەزیزان، ئەو بابەتەی کە من ئەمڕۆ باسێکم ڕەنگە تۆی بینەر کە سەری ڤیدۆکەمەکەیت احتیمال لە هەر یەکێک لە قۆناغەکانی خوێندن بی، بۆیە تۆزێ قورسە بۆ من ئەو کاتەی کە دیاری کرا من تایبەت بە یەک قۆناغ قسە بکەم. تایبەت یەکەین بە تایبەتی بۆ شەش ئیعدادیەکان، بەڵام بە عامیش قسە دەکەین بۆی هەمووی ئیسفادە بکات. من هەوڵە دەم ئەو بابەتەی کە من ئەمڕۆ بۆ جنابتانی باسەکەم هەشتنەوە دە خاڵێکتان بۆ باسەکەم کە زۆر گرنگە لەو کاتە دیاریکراوی کە بۆ من تەرخان کراوە. خاڵی یەکەم شتێکی لە ئینگلیزیە، لە زمانی ئینگلیزیە پێڵن کرایسس، یان لە عەرەبیە پێڵن ئەزەمات، یان باردۆخێکی نەخوازرا و نەگونجاو کە ڕوو ئەدات. خاڵی یەکەم ئەمە باز دەکەم. ئینگلیز دەڵێت کرایسس و یاخود بە عەرەبیەکەی کە ئەزەماتە، ئەو باردۆخە نالەبار و نەگونجاوەیە کە زۆر جار دێت بە حاڵی ماڵێکە، وڵاتێکە، شارێکە، گوزەرانێک. ئەم باردۆخە کوردستان بۆ زانیاری بەڕێزتان بێبش نەبووینە، ساڵانە بە جۆری لە جۆرەکان لەم باردۆخانە دروست بووە. جا ڕەنگە هەندێک خەڵکە بێ کەوتبێتە بواری کە ساڵانی ڕاپەڕینەوە، هەندێک خەڵکی لەواچێ کەوتبێتە ساڵانی شەڕی ناوخۆوە، هەندێک خەڵک لەواچێ کەوتبێتە ساڵی ڕوخانی ڕژێمی بەعسەوە، هەندێکەیە کەوتبێتە ساڵانێکەوە کە ڕێپێوان و ئەو شتانە بووە. قسەکەم لە چی ئەزیزم؟ خاڵی یەکەم کوڕ و کچە جوانەکانمان کە لە دکتۆری براد وەریگری، ئەویش ئەوەیە هەر ئەزمەیە کە ڕوودا، هەر بێتاقەتی و ناڕەحەتیەک ڕوودا، تۆ دەبێت وریابی ئەم ئەزمەیە بقۆزیتەوە. هەتا سەرچاوە زانستیەکان دەڵێن مرۆڤی سەرکەوتوو ئەو مرۆڤەیە کە هەموو ئەو ئەزمانی کە دێتە ڕێگای بە جۆرێ لە جۆرەکان دەیقۆزێتەوە لە چاو خەڵکی تر. بڕۆن دیقەت بدەن، هەر بە عام ئەم قسەیەتان پێدەڵم، بڕۆن دیقەت بدەن ئەو کەسانە کە لە تیجارەتە توانوانە سەرکەوتوو بن کە لە هەندێ بارودۆخی تایبەتە نەڕووخاون و خۆیان گرتووەتەوە. بڕۆ ئەو کەسە سیاسیانە گەورە بوونە کە لە هەندێ بارودۆخی ڕێکخراوەکەیان یان حیزبەکەیان یان وڵات و مەملەکەتان نەڕووخاون و هەوڵیان داوە خۆیان دروست بکەن. و بڕۆ ئەو کەسانە لە بواری خوێندنا سەرکەوتوو بوونە کە بارودۆخێکی تایبەت دروست بووە لە مەکتەبێک، لە شارێک، لە گەڕەکێک، لە شوێنێکە، یان گەرمە ئیمتحانی بەکەلۆری بووە، لەو کاتیان نەڕوو خاوە خۆی دروست کردووە. کاتە خاڵی یەکەم ئەگەر لە برای خۆتانی وەرگرن ئێوە بتانوێت سەرکەوتوو بن، خاڵی یەکەم وریای کرایسس بن. کرایسس ئەگەر لە ڕسمەکە دیقەتتان دابێت لە کۆمنت ئەو بە ڕێزانە بڵاوی دەکەنەوە، دیقەت بدەن عەرزەکە و ئاوا قلیش قلیش بووە و تۆ بتانی بەسەریا بپەڕیت. واتە حاڵەتێکی نەخوازرا و دروستە بێت، تۆ بتانی بەسەری ئازاڵ بی، تۆ بتوانیت چۆکت پێنەدا و تۆ بتانی بەڵجوانی و بە مەزبووتی ئیسی ئیشی لەسەر بکەی. خاڵی دووەم، پەیامی دووەمم بۆ ئێوە ئەزیزان، ئەویش بریتێ لە تایم، کات. ئێمە هەمومان کوشتەی دەستی کاتین، ئێمە هەمومان باجی کات دەدەینەوە، ئێمە هەمومان بە جۆرێ لە جۆرەکان قازانج و زەرر دەکەین لە کات. ئەگەر بە من دەڵی چۆن سەرکەوتوو بیتاڵم کاتم بەکارێناوە، ئەگەر بە من دەڵی لە چی پەشیمانی دەڵم لەوەی کە کاتم بەکار نێناوە، ئەگەر بڵی لە چی کاتێکا بۆ نمونە بێتاقەتی و ناڕەحەت بیتاڵم لەو کاتانەی کە هەندێک کات بەسەرمان ڕۆشتووە و فریای نەکەوتومە، ئەگەر بە یەکێکی تر دەڵێ بۆچی نەخۆش کەوتوی تا ئەڵێ ئاخر لەبەرەوەی زوو فریای خۆم نەکەوتم، واتە کات. ئەگەر بە یەکێک دەڵێ بۆچی تەلاق و زەواج تەلاق کەوتە بینتانەوە، ئەڵێ وەڵاهی زوو کێشەکەمان چارەسەر نەکرد هەتا گەشتە تەلاق. ئەگەر بە یەکێک دەڵێ بۆچی نەخۆشیەکەت لێ پیس بوو، ئەڵێ وەڵاهی زوو نەچوون بۆ لای دکتۆرانی. ئەزیزانم، گەنجە جوانەکان، لەم برای خۆتان وەریگرین، هەمومان کوشتەی دەستی کاتین. تۆ دەبێت وەکو گەنجێکە سەیری ئەم بەرنامەی من دەکەی بۆ هەموو ژیانت قسە دەکەین، تەنها بۆ شەشی ئامادەی ناواتە بۆ پۆلی دوانزە و یان نۆی بۆ نۆ ناکا کاتە سێیم تەوەسەی جارانی ئێمە، نا بۆ هەموو ژیانت وریابە. تکادێ دەکەم خاڵێکی زۆر گرنگ و مهم کە لە سلایدی دووەمە، ئومێ دەکەم لە کۆمنتا سەیری بکەن. دوای بریتێ لە کات، هەمومان کاتەکانمان بۆ یەکسانە، هەمومان مانگی سێ لە هەموو عێراقا لەسەر گۆی زەوی ئەمڕۆ کە دوانزە سیانزە چواردەی مانگە بۆ هەمومان هەر وایە، بۆ هەمومان 24 سەعات بوو، بۆ هەمومان مانگی سێ بۆ نمونە ئەوەندە ڕۆژە. بەڵام ئازایەتی و مەردانە بۆ تۆیەکە ئەم مانگی سێ وەکو خەڵکێکی تر بەسەر تاتێنە پەڕێ. کاتە خاڵی دووەم کە زۆر گرنگ و مویمە، تکادێ دەکەم کە دیقەت بدەن لە ڕسمیەکەم بۆ هێناون لە کۆمنتا، خەڵکێکەیە بەسەر کاتەکانە، بەسەر سەعاتەکانە بازەدات. خەڵکەیە کاتەکان وە ئەڵێ لێ ناڕوا، ئەم لە کاتەکان دەڕوات، ئەم بەسەر کاتەکانە دەڕوات، ئەم ئیسفادە لە کاتەکانەکە. بەڵام خەڵکێکەیە بەداخەوە کە ڕستنێکم هێناوە سەعاتێک
بکە و وەکۆڵە نەفرێک ئاواتون وەکو مەقەست قاچی بڕێتەوە، بەڕاستی ئەلوەقت و کەلسەیف القاتە ئین لەم تەختع و یەقتەعوکە، کات وەکو شمشێر وایە نەی بڕی دەتبڕێ، کەواتە شێر و وەکو ئەڵێت پاڵەوان و مرد ئەو کەسەیە کە بەداخەوە لە 26 و 27 مانگ ئەمڕۆ 12 و 13 مانگە تا ئەمڕۆی لەدەست نەچووە. ئافرین بۆ ئەوە بەڕێزە وایە کە ئەم 15 ڕۆژەی لەدەست نەچووە. ئافرین و وەکو ئەڵێت شێری مەدان ئەوەیە ئەم 15 16 17 ڕۆژەشی کە ماوە لەدەستی نەچێ ئەزیزی دڵم. ئافرین و وەکو ئەڵێت شێر ئەوەیە کە تا سەعات 12 شەوی لێ نەڕوا بە کاتێکەوە کە بەزایە بچێت. کەواتە ئەگەر من ئامژگاریت بکەم بڵێم چۆن سوود لەم عوتڵێ وەرگی لەم پشوەرگی دەڵم، وریا بە تکالێ دەکەم کاتەکانی قدرت لە لابێ، تکالێ دەکەم ئەم بەهارە با بەهاری ژیانت بێ، تکالێ دەکەم ئەم بەهارە با بەهارێک بێ بەڕاستی ڕەنگە بەتایبەتی ئەگەر تۆ 12 ئامادەیت ڕەنگە ئەمە ئاخر بەهار بێ کە لە ژیان تا بە جۆر لە جۆرەکان باجەکەی ئەدەیتەوە یان تر باجی خراپی ئەدەیتەوە یان باجەکەی بە سلبی ئەدەیتەوە. تکالێ دەکەم گەنجە جوانەکەم کاتەکان زۆر گرنگ و مهمە، زۆر گرنگە تۆ جەدوەلی و بەرنامەیەکت بۆ خۆت دانابێ بۆ ئەو کاتانی کە بەسەری دەبێت بۆ ئەم 18-19 ڕۆژە. من بم لە جیاتی تۆ دوای ئەم قسانەی من کە دڵنیاشم ئیشاڵە تۆ مردانە وات کردووە، دوای ئەم کاتە تۆ دەبێ ئاگادار بیت بۆ نمونە بزانیت ڕۆژی جومعە چی دەکەی، ڕۆژی شەمە چی دەکەی، دووشەمە، پێنجشەمە، ئەبێ بزانی ڕۆژی لە بەیانییەوە بڕیار بدەیت بەرنامەیەکدا بنی یەکی چوار تۆ چی دەکەی، دەبێت تایکی چوار چی تەواو کردبێت و چی تەواو نەکردبێت کە ئاماژەیەکی پێکەم. خاڵی سێیەم بەڕێزێک هەڵێ چۆن لەم ئەزمەیە و بێزاری و بێتاقەتیە دەرچم، و خاڵی دووەمیش باسی کاتت کرد چۆن کاتەکانم بەکاربێنم. خاڵی سێیەم کە سێ کلیلم بۆیە ناون، کلیلی سێیەمی من ئەمڕۆ باسی دەکەم سێ کلیلە لە دەروونناسیە دەروون زانیا لە بواری گەشەپێدانی مرۆیە باس دەکات، دەڵێ سێ کلیل زۆر گرنگە، هەمیشە لە گیرفان تابێ کوڕ و کچە جوانەکەم. تۆ گەر بتەوێت سەرکەوتوویبی لە ژیانە، ئەگەر گوێ بگری لە تەلەڤیزۆن و ڕادیۆ، ئەوە دنیا بۆتە ئاخر زەمان و قیامەت هەڵساوە و خەڵک لە هەنی هەواڵە وا دەزانیت تەواو دنیا ئاخر زەمان و ئەڵێ دەست بە هەموو شتێ بشۆرە، بەڵام ڕەنگە هەنێ کەسی تریش تەواو دنیا بکا بە شامی شەریف بڵێ وەڵا هەمووی فشێ، نە ئاواش و نە ئاواش. من ئەڵێم بارودۆخەکە ئەڕوات، ئەم بارودۆخە لێ دەڕوات، بەڵام تکا دێ دەکەم لە خاڵی سێمە سێ کلیل پێبێ. خاڵی سێم کە دەڵێم سێ کلیل، یەکەم کلیل کە لە خاڵی سێم باس، یەکەم کلیل بریتێ ئەلقەرار، بڕیار بدە، بڕیار بدە لەم ڕۆوە تۆ مۆبایل دانەگیرسێنی، بڕیار بدە لەم دەقەیە تۆ سەری تەلەڤیزۆن نەکەی، بڕیار بدە لەم دەقەیە تۆ نەچیتە بازار، بڕیار بدە تۆ لەم دەقەیەوە گوێ لە هەواڵی ناخۆش و بە پەلە نەگری، بڕیار بدە لەم دەقەیەوە تۆ بۆ نمونە ئەم ماوەیە نەچی بۆ سەفرە کە حکومەتیش ئەڵێ سەفرە مەکە، بڕیار بدەکە لەم ماوەیە تۆ ئیتر شەوان سەیری پۆبجی و سەیری ئەنتەرنێت و فەیسبوک نەکەی، بڕیار بدەکە. تا کلیلی یەکەم بڕیاردانە، کلیلی دووەمە ئەلعەمەل، کردار، بەڕاستی کردار زۆر گرنگە، قسەی زل نا. من لەگەڵ تامیساچێ مانێ من دەیکەم هەر قسەیە، بەس من وەختی خۆی کردوومە بە عمل، ئومێ دەکەم تۆش بیکەی بە عمل کچ و کوڕە جوانەکەم. بۆیە کردار زۆر گرنگە. ئەزانم جەدوەل دانی ئەڵێ ئەم شەو تا سەعات 12 ناخۆم، بەڵام ئەگەر لە عەسرەوە تەطبیقت نەکرد کەواتە تۆ کردارت نەکرد، بۆیە تکاری دەکەم لیمە تەقولونە مالا تەفعلون مەبە، هەر لە دینە ئایەتی لەسەرە لیمە تەقولونە مالا تەفعلون، ئەو بۆ شتێک دەکەن کە خۆتان نایڵێن یان شتێک دەڵێن و نایکەن، بەداخەوە بخۆی هەڵەیەکی زۆر خراپە، هەر لە ڕووی دینیشەوە خراپە و لە ڕووی ژینیشەوە خراپە. کەواتە خاڵی یەکەم بڕیار بدە، خاڵی دووەم پابەند بە پێوەی قەرار، خاڵی سێم ئەلئیسرار، سوور بە لەسەری دنیا کاول بێت، ماڵ بێت، میوان بێت، سەردانت هەبێت، بڵێن ئەوە بۆ نمونە کۆرۆنا لە گەڕەکەکەی تۆیا کەشف بووە، تۆ پێویست ناکە. ئەزیزەکەم ئێمە جیلی شەڕی ناوخۆ بووین، ئێمە بە خاڵ و مامی ئێمە جیلی بۆن منە ڕاپەڕین بوون، دنیاش کاول بێ، حکوومەت ڕووخا، خەڵک هەمووی ڕای کرد و گەڕاشەوە، ئیمتیحانی بە کەلۆری هەر کرا و خەڵکێکش هەبوو سفادەی لە ئەزمەکە کرد، خەڵکێکە بوو زەرەی لێدا. من دڵنیاتەکەم دنیاش بێت و بڕوا و بە هەزارهاش نەخۆش کەوێ و هەمووشی شەڵا چارەسەر بێت، تکات دێ دەکەم بە جوانی و بە مەزبووتی تۆ دەبێ ئیسرار بی، تۆ دەبێ سوور بی لە سەری کاتۆش بۆ خۆی خاڵێکی زۆر گرنگ و مهمە. خاڵی چوارەم سەریع بڕۆین، ئەویش تکات دێ دەکەم پلان دابنێ لە سلایدی چوارەمە نووسیمە پلان، PLAN، پیلان نا پلان. ئەزانم هەنێکتانەیە پیلان بۆ خۆت دانی، باوەڕتان بێت هەندێک لە پلانەکانی ئێوە هەیە،
هر لجیانە بۆ خۆی پیلانە بۆ خۆدا چۆن خەڵکی لە تەلەڤیزۆن لی تێگە جێ لە جیاتی پلانە لەڵا من پیلانم بۆ خۆم داناوە پیلان تا ەوە هەنێک گەنجە ناسم پیلانی بۆ خۆی داناوە مۆبایلی گۆڕیوە ئەتەرنێتی ئەکتیڤ کردووە دووسێ برادەر پۆبجی ئەکات سڵاو و تەزبەزم ڕزمەکات لە ئێستەوە بەحسابی بە تەمای سەفرە و سیاحی ئێ وەڵاهی ئەگەر لەم دکتۆری برادبەری گری تۆمە پیلان بۆ خۆت دانی تۆمە چاڵ بۆ خۆت هەڵەکەنی تۆمە ژیانی خۆت دەگۆڕی و تۆ ئیستیقلالی ئەم کاتە ناکەی ئەم کاتە زێڕینەکە بەدەستەوە ماوە بۆیە خاڵێکی زۆر گرنگ و مهمەکە پلانێک بۆ خۆت دابنیە کە خاڵی چوارم پلانەکەت ئەوەیە کە هەموو ڕۆژێ 6 سەعات دەخەوم بۆ نمونە مەسەن چوار کات زۆر گرنگە زۆر جارێ مە ئاماژەمان پێکردووە بەیانیان بۆ ئەم کاتە ئێستا تەقریبەن سەعات 6 خەڵسی زۆر باش و چاک و مەزبووتە هەوڵ بدە بەیانیان بەلانی کەم و هەموو بەیانیانێک تا نیمەڕۆ ئیستراحەت دەکەی 4 سەعات خوێندنت تیا کردبێت هەموو دوای نیمەڕۆوانێک تەقریبەن هەتا مەغریب لە دوای نیمەڕۆ لە خەوەڵەسیە تاوەکو تەقریبەن مەغریب بە نزیکەی 3 سەعات خوێندنت تیا کردبێت هەموو شەوێکش لە دوای بابڵین نانی مەغریب و لە دوای نوێژی مەغریب و عیشا تەقریبەن 3 سەعات سەعید تیا کردبێ خوێندنت تیا کردبێت کاتە پلانێک بۆ خۆت دابنێ پلانێک بۆ خۆت دابنێ بۆ نمونە مەسەلەن ئومێد دەکەم تۆی ئازیز وا بووبێتی بەم ماوەی 15-20 ڕۆژە منهەجی دوای نیوە ساڵت بۆ خۆت تەواو کردبێت ئومێد دەکەم لەو جۆرە کەسە زیرەکە بی کە خۆشبەختم هەندێک گەنجە لە دکتۆر لەو ڕۆژەی ئیزندراوم هەتا دوێنەوە پێرە دوو ڕۆژ دوو ڕۆژ بۆ دەرزەکانی دوای نیوە ساڵ دامناوە منهەجی دوای نیوە ساڵم تەواو کردووە لە بەیانی و لەم ڕووبەیانیش ئەوڵەدا 14 ڕۆژ دانێت بۆ هەر دەرزەی دوو ڕۆژی بۆ دانێ بۆ منهەجی پێش نیوە ساڵ کەواتە تۆ یەکی چوار دوای نیوەی ساڵت تەواو کردووە پێش نیوەی ساڵش تەواو کردووە دوای یەکی چوارش ئەگەر هەندێ منهەجی تریش کە ماوە تەواو بکرێت ئەو وەختە بە 15-20 ڕۆژ تۆ دەتوانی بچیتە سەر خەتێکی ڕاستەقینە و دەتوانی خۆت ئامادەکەی بۆ بەکەلۆری خۆت ئامادەکەی بۆ سەری ساڵ بەڵام ئەگەر وانە بێ بەداخۆ تۆ پشووەکە ئیسفادە لێ نەکردو کاتە خاڵی پێنجەم زۆر گرنگ و مهمە کە تۆ ئیش لەسەر گۆڵ بکەی ئیش لەسەر ئەوە بکەی کە هەوڵ بدەی بە جۆیە جۆرەکان پلانت دەبێ خاڵی پێنجەم کە ئەمە ئاماژەی پێ بکەم ئەویش ئەوەیە تکادێ دەکەم ئامانجت هەبێ ئامانجت هەبێ بۆ دنیا ئامانجت هەبێ بۆ ڕۆژ ئامانجت هەبێ بۆ بەکەلۆری ئامانجت ئەوە بێ ئەم شەو هەتا سەعات 11 شەو 5 بەشی فیزیا تەواو کەم ئامانجت ئەوە بێ کە ئێستا کێ دوای قسەکانی من سەعات 9 بۆ دە چارەکە من تەواو بم ئامانجت ئەوە بێ پلانێک بۆ خۆت دابنێت تا 11 و 12 ئەم شەو ناخۆم دوو بەش تەواو کەم و هەوڵ بدە عقوبەی خۆت بدە هەوڵ بدە زاڵ بەسەر خۆتا زۆر جارێ مەم قسەیەمان و تۆ مێشکی من مرۆڤ وەکو منداڵ وایە ئەگەر بدەیتە دەمیەوە بەڕاستی بێتامیەکە منش دەگەڵ تام ینی ئەگەر ئیهمالی کەیت و دەستی بۆ شت کەی وەڵاهی هیچ کاتێک حەزت لە خوێندن نیە وەڵاهی منش دەزانم هیچ کاتێک خوێندن خۆش نییە ئەگەر ڕاستەیە وەڵاهی هەموو کاتێک خەو خۆشە هەموو کاتێک تەلەڤیزۆن و ئەنتەرنێت و پۆبجی و فەیسبوک و پۆپ تەڕەماش و نازانم ئەم شتانە خۆشە و کە تۆی بیکەی بەڵام شەرت ئەوەی تۆ دەستی بۆ شت نەکەی شەرت ئەوەی تۆ پلانێکی باشت بۆ دانابێ و خاڵی پێنجەم ئامانجتە بێ کەواتە ئامانجێک دابنێ بۆ خوێندنت ئامانجێک دانی ڕۆژانە ئامانجێک دابنێ دوو ڕۆژ جاری ئەو وانێت تەواو کردبێ ئامانج دان ئەم هەفتەیە چەند وانە تەواو کردبێ و ئامانجش لە ئێستەوە بۆ یەکی چوار هاتۆ دیقەت بدەن گەنجە جوانەکانم خوشک و برا ئازیزەکانم هەندێکتانێت چونکە ئەو ڕۆژەی حکومەت کە کردی بە عوتڵە و بە پشوو چونکە ئامانجی هەبوو لە ڕۆژی دوایەوە دەستی پێکردووە و تا ئەمڕۆ لەسەر ئامانجەکەی لای نەداوە چونکە هەیواتان هەیە بەداخەوە وا دەڵم بەداخەوە وەک وڵێت قژەی جەرگم دێ بۆ هەندێک بەڕێز کە کاتەکەی فەوتاوە لەبەروی پلانێکی نەبوو بۆ ژیانی ئەم ماوەیە نەبوو دنیا نەبوو بۆ قیامەت ئیسفادەی لێ نەکردووە نە ئۆتانی کۆمەڵی هەر نەک تۆی تەلەبێشەش ڕەنگە سەر بەڕێزێک سەیرمان بکە هەیە ئەم مانگە من خەڵک دەناسم دوسێ ڕۆمانی خوێندوتەوە لە من سێ چوار کتێبی وەرگرتووە خوێندێتەوە 4-5 جار تەلەفۆنی بۆ من کردووە دکتۆر ماوەی زۆرم بەدەستەوەی و تەلەبەی بۆ نە زانکۆیە هەموو دوسێ ڕۆژ جارێک کتێبێکی PDFم لێ وەرەگری خوێنێتەوە یانی من تەلەبە ناسم تەلەبەی زانکۆیە تەلەبەی خۆمە کەوەتی ئیزنراوە پشوو تا ئێستا 5-6 کتێبی 200 و 300 لاپەڕی خوێندوتەوە کەواتە ئەمە بەڕاستی پلانی هەیە و ئامانجی هەیە خاڵی شەشەم کە زۆر گرنگ و مهمەکە ئومێد دەکەم ئەو بەڕێزانە لە کۆمێنتا بۆتان دابنێن لە شەشەما 6 خاڵ بە سەریعی 6 خاڵ لە خاڵی شەشەما لە بۆتان باسەکەم زوو زوو ئیستراحەت بکە زۆر گرنگە زوو ئیستراحەت بخۆت بدە بۆی بێزار و بێتاقەت نەبی هەوڵ بدە کاتەکان ڕێک بخە و پابەند بە کاتەکانەوە هەوڵ بدە بە جۆرە لە جۆرەکان زوو وەرزش بکات چونکە ئەگەر تو هەر لە ماڵەوە بیت و ئاوا دانیشی سەعاتێ دوان سێیان چوار حکومەتیش ئەڵێ مەچۆ دەرەوە خۆشە تاقەت نیە بچێت دەرەوە مەکتەب نییە و بازاڕ نییە و باخێک نەبێ و مزگەوت نەبێ و نەڕۆی منیش دەزانم لە ماڵەوە بێزار و بێتاقەت و لەبەرەوە زۆر گرنگە هەموو بەیانیانێک دوو سێ جار 5 دقیقە 5 دقیقە وەرزش بکات دوای نیمەڕۆوان هەمووی هەر تۆزە ناتۆزەیەک سەعات دوو سێ سەعات جار 5 دقیقە 4 دقیقە 5 دقیقە وەرزشێک بکە بۆی نەشاتێک و چالاکیەکت بۆ دروست بێت خاڵی چوارەم زۆر گرنگە هەوڵ بدە شلەمەنی زۆر بخۆ مرۆڤ کە تر بەرەبەرە خەریکە دنیا
گەرمە بێت خەریکە دنیا تۆزێ فێنکە بێت هەندێ جار بە ڕۆژ تۆزێ گەرمە بەشە جاریواشەی لە هەندێک کاتگە لە حەوشە بخوێن ڕەنگە عێراقیش بکەیتەوە لەمەو دووە ئاو شلەمەنی زۆر گرنگ و مویمە چکوە وزەیەکی گرنگە بۆ مێشک و وزەیەکی گرنگە بۆ جسم و جەنابتان نەزانن هەموو خانەکانی جسم پێویستی بە ئاو بە شلەمەنیە و هەوڵ بدە خەو زۆر گرنگە من عەجیبم لێ دێ تۆی گەن سەعات دوو ئەخەوی بەیانیشە تەوێت سەعات پێنج و نیو شەش هەڵسی ئەمە چی ئەخوێنیت عزیز دەکەم خوێندن وانابێ زۆر گرنگە هیچ شەوێک لە پێنج سەعات کەمتر نەبێ خەوتی بێتی و زۆر گرنگە بە تایبەتی ئەم ماوەی کە لە ماڵەوەی هەموو ڕۆژێ نیمەڕوان سێ چارەك سەعاتێ خەوتی بێتی پێنج سەعات شەوان بۆ ئەوە دوانزە بخەوە تا پێنج پێنج و نیو یان یانزە یانزە و نیو تا سەعات پێنج و نیو شەش بخەوە کاتە شەش سەعات شەش سەعات و نیو شەکا شەش سەعات زۆر باشە و نیمەڕوانی سێ چارەك سەعاتێ بخەوە زۆر گرنگە و هەوڵ بدە ئەگەر حەز و ئارزووێکی خۆشت هەیە چێکە جێبەجێکە منیش ناڵێم تۆ داڵ بۆ داڵ سەعات بۆ سەعات هەمووی بخوێنە چیرۆکێکت لایە جاجار بخوێنەوە گوێ لە سروودیەکە گری جاجار گوێ لە قورئانێکە گری ڕەنگە فیلمێک شەبێت جاجار شتێ سەیری کەی ئەفلام کارتۆنێکە کورد جاروێت تاقەتت نییە پێنج دەقا دە دەقە چارێکی سەیریەکەی ڕەنگە دە دەقەش بۆ نە سەیرێکی هەواڵێ شتێ بکەی ئێمە ناڵی سەد لە سەد مادام کاتێکی زۆرمان بەدەستەوە ماوە خۆشبەختانە هەفدە هەژدە ڕۆژی ماوە تا دەوام دەکرێتەوە بەڵام هەر ڕۆژێک حەز و ئارزووی شتێکی خۆشت هەبوو ئەتوانی جێبەجێکی خاڵی حەوتەم بڕۆین بەرەو سەرعی بۆی کاتی ئەو بەڕێزانە نەگرینەوەک بەرنامەیەکی تریانە بێ خاڵی حەوتەم سلایدی حەوتەم کە لە کۆمنتا ئەگەر دیقەتاندا بێ کۆمەڵی خەڵکە ڕاکە و هەر یەکە و ئەوێ بکەوێتە پێشی ئەوی تر ئەویش ئەوەیە ژیانیانی منافەسە ژیانیانی بەربەرەکانی هیچ گەنجێک هیچ بەڕێزێک سەرکەوتوو نابێت ئەگەر بەربەرەکانی نەکات چەندێ خۆشە تۆ ئەم دقەی کە گوێ لە منە گری بڵێ وەڵای خۆ ئەم دکتۆرە ڕاستەکات ئێستا خەڵک هەیە لە ماڵەوە دەسەکا بەخوێندن و سعیکردن بۆ من نەخوێنم خەڵکەیە منهەجی دوای نوێنساڵی تەواو کردووە بۆ من ئیهماری کەم خەڵکەیە بە تەمایە تایەکی چوار هەموو منهەجی پێش نوێنساڵ و تەواو دوای نوێنساڵ تەواوکات بۆ من ئیهماری کەم خەڵکەیە ئەم ماوەی بە فرسەت زانیوە کۆمەڵی قورئان دەبەرەکە خەڵکەیە کۆمەڵی نوێژ و تاعەت و عیبادەتەکە وەڵی جا قەچێکە ئەگەر ناچ بۆ مزگەوت دەماڕۆ نوێژەکەم سونەتەکەم تەراوی عینەکەم و کۆلە شەو نوێژەکەم بۆ نا ئەزیز دەکەم تۆ توانی بە هەموو نەوەیەک توانی مەبەستەکەم لە چییە خاڵی حەوتەم تۆ دەبێ منافەسەتە بێ بۆ ژیان یانی مرۆڤێک کە منافەسەی خۆی نەکات ئێستا لەم دەقا لە ماڵەوەی سەری باوک بکەی بخەوتووە سەری دایک بکەی خەوتووە سەری خوشک و برا بکەی خەوتووە ئاخر بە قوربان ئەوانە تۆ ناتوانی منافەسە ئەوان بکەی چکەوان ئیشیان نییە کاریان نییە هیچیان نییە لەوە چێ کاسبیش نەبێت لەوە چێت بازار و دوکانش وکو پێویست نەبێت داخرابێت تۆ دەبێ منافەسەی جیلی خۆت بکەی ئەگە تۆ تەلەبەی زانکۆی منافەسەی برادەرەکانت بکە کە لەوە چێ بخوێنن بۆی ئەم ساڵ ئەوائل بن ئەگە تەلەبەی دوانزەی دوانزەی تۆ منافەسەی ئەوانە بکە کە هەو لە ئێستەوە هەوڵەدات کە ئەوائلی کوردستان بێ لە دەرەجە باش و چاکەکان بێ کاتە خاڵی حەوتەم منافەسە زۆر گرنگە خاڵی هەشتەم بریتیە لەوەی کە ساردبوونەوە و بێتاقەت بوون منش دەگەڵتم چۆن منهەجەکە بخوێنی ئەو کە دیقەت بدەن لە خاڵی هەشتەمە ئاوا چاود لەسەرە چاود لەسەر خۆت بێت چاود لەسەر خۆت بێ زوو سارد نەبییتەوە چاود لەسەر خۆت بێ خەڵک ساردت نەکاتەوە خەڵک بێتاقەتت نەکا خەڵک بێزارت نەکا خەڵک سەر و دڵت نەگرێت چکە بەڕاستی ئێستا کاتێکە یانی ئەوانی کە لە چواردەورمانە هەمووی ئێستا ڕەنگە خەڵکە بێت لەم لایڤی منە کۆمنت بنووسێ بڵێت تۆ سێ ئەمە ناکەی دەفڵتە فڵت و کەی ئیسە کاتی خوێندنە و کێ تاقەتی خوێندنیە و خەڵک هەروایە بە قوربان کچە جوانەکەم کوڕە جوانەکەم ئێمە لە وڵاتێکین بەداخەوە هەتاوەکو و یەکێک تەژیعتەکە دەکەس ساردەکاتەوە هەتا یەکێک بە ئیجابی قسە دەگەڵاکە دەکەس بە سربی قسە دەگەڵاکە هەتا یەکێک ئەڵێ وەزع باشە بێت دەکەس ئەڵێ وەزع وێرانە بێ کەواتە خاڵی هەشتەم ئەویش گرنگەوەی تۆ گوێ مەدە بە قسەی خەڵکە فاشلەکان بە قسەی خەڵکە دۆڕاوەکان کەواتە ئەم پشووە خۆت پەیامی باش بە خۆت بدە گوێ لە خەڵکە باش و چاکەکان بگرە تەلەفۆن بۆ کەسێکی سلبی مەکە کاڵێ وەڵا هەر خەریکی خەوم فشەیە تەلەفۆن مەکە بۆ یەکێک لەواچی ڕاستش دەگەڵانەکە کە بڵێ وەڵای هیچ ناخوێن و بە کەڵک نایە جەدوەلەکان جوان جیاکەرە وەکو ئەو ڕسمی کە لە سلایدەکانە دیارە و کچەی کە لەسەر مێزەکە دانیشتووە جوان کتێبەکانی لە تەنیش خۆی ڕیز کردووە دەرز بە دەرز ڕیزیکە پێش نوێ ساڵ دوای نوێ ساڵ بە جیا ئەگەر تا ئێستاش وەکو پێویست نەتخوێندووەم پشوی ئیستفادە دێنە کردووە ئەم هەفدە هەژدە ڕۆژەی کە ماوە ئەزیزەکەم ئەتوانی تەقریبەن نزیکی چواردە پانزە ڕۆژ ئەوەی دوای نوێ ساڵ دەرزی هەر وانەی دوو ڕۆژی بۆ دانێ ئەوەی دوای نوێ ساڵ خوێندووتە هەتا ئەو دەقەی مامۆستا تەواوی کردووە جوان زەبتی کە ئەگەر تۆ لە تەلەڤیزیرەک و دوو ساڵ و سێ ساڵەکانی من پێشنیارت بۆ دەکەم نەک هەر پێش دوای نوێ ساڵ ئەوانەی کە ماویشە تەواوی کە مەسەن فیزیا یەک دوو بەش ماوە ئەگەر زانی مامۆستاکان فریاکەون بیخوێنن تا پانزەی چواروانە بڕۆ تەواوی کە ئەگەر زانی بۆچە پرسیاری بە کەلۆری دەسرە شەرحیاتت لەسرە هەندێ کورتکراوە هەیە زەبتت نەکردووە مهم هەوڵ بدە تایەکی چوار کە منهەج دەکرێتەوە و دەوام دەکرێتەوە تۆ باشترین و چاکترین بێ خاڵی نوێم و پێشەخیر و بەرەو کۆتاکان دەچین ئەویش ئەوەیە ئەزیزانی خۆم ئەگەر
دەتەوێت زاکرێت بە قوت کەی هەڵ بدە سلایدی نوێم زۆر گرنگە بۆ تۆ. دوای لەگەڵ ڤیددیوکە یا سەرێکی سلایدەکان بکە چکە ئەو بەس ئەو سلایدە ڕەنگە من چەند ساعتێکم پێویست بێ، بەڵام بە سەرعی بۆ ئەم کچ و کوڕە جوانانەمان بۆ ئەم ئەزیزانەمان دەمانوێت پێت بڵم. خاڵی نوێم دەڵێت زاکیرە ئەگەر بتوێت بە قوت بێ و چۆن وە کۆلە ڕسمێکی فیلمێ ناوەگەر تێو مێشکت فیلانە و بە قوت و بەهێز بێت، ئەو دەدوانزە خاڵم بۆ تەطبیق کە بە سەرعی کە خاڵی یەکەم ئەڵێت پێشبینی باش بۆ خۆت بکە، خاڵی دووەم گرنگی بە خۆت و بە داهاتوت بدە، خاڵی سێم هەوڵ بدە تێگەشتنت باشکە تەنها لەبەرکردن نەبێ، خاڵی چوارەم زوو زوو بابەتەکان دووبارە کەرەوە، خاڵی پێنجەم ڕبتیکە ئەم بابەتە بۆ وایە لەکوێی تررا ئەم پرسیارە بەکاردێت، لەکوێی تررا زیادەکات، لەکوێیە کەم دەکات، کام یاسایە هەبوو بۆ ڕابردوو بەکارات، کام یاسایە هەیە بۆ ڕانەبردوو بەکاردێت، ئەوە خاڵی پێنجەم. خاڵی شەشەم قەڵم ئەلوان بەکار بێنە لە دیاریکردنی شتەکانە مێشکت بە قۆت دەبێ. خاڵی حوتم حەز و ئارەزوو زەوق و شەوق و پێکەنین و سەعبەت زۆر گرنگە بم ڕووۆچیەوە نا. خاڵی هەشتم هەموو هەستەوەرەکان بەکاربێنە بە چاو سیرکە بەدەم بیڵێرەوە بە گوێچکە با گوێت لێبێ بە دەشتە گرنگەکان بنووسێنە بە بنووسە بە قاچی جاجار ناو ژوورەکەی هاتوو چۆکە کەواتە هەموو هەستەوەرەکان بەکارێناوە. خاڵی هەشتم هەوڵ بدە بە جۆرە جۆرەکان هەند جار مبارەغی تیابکە، یعنی بڵێ ئەمە ئەگەر ئەمە لەوا چێ بێتەوە ئەمە زۆر گرنگە دێتەوە، ئەموو هەموو ساڵی هاتووتەوە، ئەمە نابێت لە بیرم چێچکە بەڕاستی یەکێکە لە یاسا زۆر گرنگەکە کان ئەمەش بۆ خۆی هۆکارێکە بۆی زاکرێت بە قۆت بێ. خاڵی دێم ڕەمز بەکار بێنە، دووشت زیادەکە، دووشت کەمەکە، دووشت بۆ نمونە خەتەکەی بۆ سەرەوەێ، دووشت بۆ خوارەوەە، دووشت ئیدی بەکاردێت، لە دووشتا بۆ نمونە ئینە بەکارهات، لە سێشتا بۆ نمونە مەسەن تفتە خوێ بوو، لە سێشتا بۆ نمونە مەسەن ئابووری نەختینە بەکارات، ها گریمان بەو جۆرە ئەو ڕمزانە زۆر گرنگە بەدەنگەوە هەتا بتوانانی هەندێک جاربی خوێنە بە تابەتی شعرە پەخشانە مثلن بۆ نمونە یاسایە هەتا بە دەنگەوە لە بەریکەی باشترە هەتاوەکو تەنزیم دوانزاڵە تەنزیم تەنزیم یانی ڕێخستن کە بەشی نوێمی بۆ نمونە مەسەن گریمان هەشتەمی فیزیا تەواو کرد، هەموو یاساکان بە یەکەوە بڵێرەوە، هەموو هۆیەکان بە یەکەوە بڵێرەوە، هەموو جیاوازەکان بە یەکەوە بڵێرەوە، هەموو بیژمێرە بە یەکەوە بڵێرەوە، کە ئەحیای بەشی چوارەمە تەواو کرد بۆ نمونە بەشی سێمە چەنەمە هەرچی وێنەکانە بە یەکەوە مراجعی کەرەوە، هەرچی جیاوازەکانە بە یەکەوە مراجعی کەرەوە، ئەوە بۆ خۆی تەنزیمێکی زۆر باشە. خاڵی سیانزا ڕقەمەکان بە یەکەوە بڵێرەوە و ڕقەمی لێبدە، مەسەن بڵێت چوار شت ڕابردووی بۆ بەکاردێت، چوار شت ڕانەبردوو بەکاردێت، سێ یاسامان هەیە وڵوو شاڵ بەکاردێنێت، دوو یاسامان هەیە کودوشودی بۆ بەکاردێت، چوار یاسامان هەیە دوو یاسامانەیە کان و بۆ نمونە ئەوە، سێ یاسامان هەیە ئەموو ئیز و ئاڕواز واسوێری بەکاردێنی، هەتاوەکو مەسەری بە ژمارەەوە لە بەریکەی باشترەوە چواردەش حرەکە جاروایە خۆت حرەکەیەک دەکەی لە ژوورەکە، حرەکەیەک دەکەی بە بابەتەکان، حرەکەیەک دەکەی بە نووسینەکان، حرەکەیەک دەکەی بە مەرزەمە و تەرتیبات جاجار لەسەر کورسیەکە لەسەر مێز بە هاتوچۆوە، ئەوەش بۆ خۆی خاڵی گرنگ و مویمە. و خاڵی ئەخیر و کۆتایی سوپاس بۆ ئەم بەڕێزانی کە ئەم دەرفەتیان بۆ من ڕێخست. خاڵی دێم و کۆتایی لەگەڵ هەموو ئەمانی کەوتمان شتێکی پێدەڵن لە بیرچوونەوە، بەڵێ لە بیرچوونەوە ئەزانم دوای ماوەیەک ئەم قسەی منت لە بیرە چێتەوە، ئەزانم ئەوەیستە کە گەرمگوڕ ڕەبییتەوە دوای ماوەیەک دیسان لە بیر دەچێتەوە، ئەزانم کە من قسەت بووکەم یان خۆت جۆر جارواایە ئامانجی گەورەت هەیە، بەڵام دوای ماوەیەک لە بیر دەچێتەوە ئەو بدانشتین بە دیار مۆبایل و ئەتەرنێتەوە لە بیرت چوە خۆ من ئامانجێکی گەورەم هەیە، کاتە لە بیرچوونەوە هەر کاتێک لە ئامانج دوور کەوتیتەوە لە بیت دەچێتەوە، هەر کاتێک دەوروبەرت قەڵەباڵک بێ لە بیت دەچێتەوە، هەر کاتێک کەم بخەوی لە بیت دەچێتەوە، خواردن کەم بخۆی لە بیت دەچێتەوە، بە پاڵکەوتنەوە بخوێنی لە بیت دەچێتەوە، کورسی و مێز و تەرتیبات بەکارنێنی لە بیت دەچێتەوە، دوو سێ دەرز بە یەکەوە بخوێنی لە بیت دەچێتەوە، ژوورەکە قەڵەباڵک بێ لە بیت دەچێتەوە، وەکو من هێدفۆن بەکاربێنی و بە عەلاساز من لەبەر ئێوە بەس گۆرانی و مۆسیقا گوێ لێ بگریت و هەنێ سرود و بەزم ڕزم بە تەمامی بەبوونی ئەوە بخوێنیت و لەگەڵ ئەوە بخوێنی تەبعەن لە دەچێتەوە، خەریکی چاتین و مۆبایل بیت لە بیر دەچێتەوە، وا چاود لەسەر تەلەڤیزۆن و ئەتەرنێت و سەتەلایت بێ و بەڵام بە تەمابی بخوێنی لە بیر دەچێتەوە، لە بەلەکۆنەیەک یان لە سەربانێک بخوێنی و قەڵەباڵک بێ و سەیری گەڕەک بکەیت لە بیر دەچێتەوە. هەموو ئەمانە هۆکار بوون بۆ لە بیرچوونە کە ئومێ دەکەم هیچ لە بیرچوونەوەیەک لە ئێوەیان نەبێت، چکە بەڕاستی لە بیرچوونەوە زۆر جار کێشەیەکی گەورەیە دەبێت گەنجە جوانەکان زۆر باشتر و چاکتر و مەزبووتر بی بە جوانی بە مەزبووتی بۆی بتوانی سەرکەوتی.